ئەم شوێنەی کە ئێستا من لێی وەستاوم، دیمەنێکی مێژووی وڵاتی چین، مێژووی تەواوی جیهان. Yes، کوردستان. سوپای 8000 سەربازی وڵاتی چینە. تەقەتەقەی کە ئەیبیستن هی ئەمەیە، بەم شێوازە دەبێ بە تەواوەتی بدرێ لە یەک. نازانم قسەی لەسەر بکەم یان نا. بەرگی چینیەوە هەمووی سەیرمانەکەن. لەگەڵ ما بە لەم ڤلۆگەیا بە تەواوەتی ئاشنا دەکەم بە 8000 سەربازەکەی وڵاتی چین، بزانە مێژوویان بە چ شێوازێک بووە. ڕۆژی چوارەمی گەشتەکەمانە بە قاوەیەکی بەیانیانی هۆتێلەکە دەستەکەین بە گەشتی ئەمڕۆمان. ئەمڕۆمان زۆر تایبەتە، لەگەڵ ما بە با بڕۆین. American people only hate the Huawei. You know the Huawei? A lot of people, they say, wow, the American hate the Huawei, they're fighting with the Huawei, they don't like Huawei, but they don't know why. Do you know why? Because Huawei is a company not only to make the products for computer, for phone, because the Huawei is construction the new standard of the 5G in the future. دوای ماوەیەک قسەکردنی زۆر لەسەر شوێنەکە کە لەلایەن ڕێبەری گەشتەکەمانەوە قسەی بۆ کردین لەسەر مێژووی شارەکە بە تایبەت و مێژووی وڵاتی چین، جا خەریکە ئەگەینە ئەو شوێنە گرنگەی کە ئەمڕۆ بۆیە چین. لەسەر شاخێکە، لە ناوچەی شاخێکە بەم شێوازە کە شاخی زۆر جوان و تایبەت و ناوازەی تایە و سروشتێکی تەواو سەوزە. ببینن بەم شێوازەیە ناوچەکە. جا لەگەڵ ما بن، ئەمڕۆ زۆر تایبەتە. یەکێک لە جوانترین شوێنەکانی وڵاتی چین، مێژوویترین شوێنەکانی وڵاتی چینتان پیشانەدەم لە ڤیدیۆی ئەمڕۆیە. ئەوەنەمان بەزم و ڕەزم لە خۆمان کۆ کردوێتەوە، بەڵام ئەم headphone ە ئەبێ ئەمڕۆ هەر لە گوێمانە بێ، لەبەرەوەی شوێنەکە زۆر زۆر گەورەیە. جا ئەگەر ون بین ئەوەی تر ئەبێ 5 کیلۆمەتر بسوڕینەوە تا کابرا تا ڕێبەرە گەشتیارەکەمانە دۆزینەوە. والحاصل ئەم شەکرە سێوەم کڕی لێرە، سێوێکی زۆر زۆر تازە و تایبەتە. جا با بڕۆین لەگەڵ جەماعەتا بیخۆین. بە ئەیوت 20 ڕمێنبی، وتم نامەوێت تر، وتی بە 10 ڕمێنبی. وتم با زۆر معامەلی لەگەڵا نەکەم، چونکە ئەمیش یعنی خەڵکێکی جوتیار و هاتووە لێرە بەرهەمەکەی خۆی ساخکاتەوە. تر بەم شێوازەیە سێوێکی زۆر تازە و جوانە. با بڕۆین بزانین دیمەنی ئەمڕۆمان چییە. تا لەبەرەوەی ئەم سێوە بۆ نمونە کە ئێستا کڕیم زۆر زۆری تیا بوو، هەرێکم دا بەم چینیانەی ئێرە، ئیتر بە مناڵ و گەورە و دار و بەردەوە. یعنی خۆشە شتانەی کە بۆ نمونە خۆت سوودی لێبینی بیدەی بە خەڵک، ئەگەر شتێکی بچووکیش بێ، هاوڕێتیەک دروستەکەی، جەوێکی خۆش دروستەکەی و خەڵکێکی زۆر زۆری لێم شوێنێک کە ئێستا بۆی هاتوین. جا لەبەر ئەوە بۆ نمونە جەوەکەشی گەرمە، ئەم پڵانکانەیان داناوە لەگەڵ ئاوە، بەم شێوازە داخڵە بین و یعنی پڕپڕە لە خەڵک، زۆر زۆر قەرەباڵغە لەبەرەوەی شوێنێکی زۆر مێژوویە. و ئەمڕۆ بۆ نمونە ڕۆژەکانی ناوەڕاستی هەفتەشەوە نەبێ بڵێ ڕۆژی کۆتایی بێ، جا یعنی بێ لە ڕۆژانی کۆتایە چەندێک خەڵکی زیاتری لێبێ، باوەڕ کە بەس بوون بی هەر نادۆزرێیتەوە. خەڵکێکی زۆر زۆری لێ لێرە، جا ببینە سەقافەتیان چەند جوانە، یعنی کەس دەستکاری گوڵەکان ناکە، دارەکان ناکە، سەوزایەکان ناکە. و لێرە ئەڵێ ئەمە دارێکی سەحراویە. بۆ نمونە من قسەی ئەوتان بۆ نەقڵەکەم. ئیتر ئەمە پێم وابێت نازانم داری سێوە، گوێزە، چییە، نە دارێکی تایبەت بە خۆیانە و ئەم جۆرە میوەیەی گرتووە بۆ نمونە. ئیتر بەم شێوازەیە بە حساب دارێکی سەحراویە، نازانم سڕەکەی لە چێ بینە بە شێوازێک تاشیویانە. و ئەم جۆرە ئەمانی لێ وەکو بەڵاڵوک وایە، ئێمە لای ناوچەی خۆمان بەڵاڵوکی پێڵین. وە کۆمەڵێ گوڵوداری زۆریشی تایە بەم شێوازە، ڕەنگی پەمەیی و هەر پەمەییە، من فەرقیان پێ ناکەم ڕەنگەکان. ئەم جۆرە گوڵە جوانەی لێ ئیتر ببینە، یعنی سەقافەتیان زۆر زۆر جوانە، یعنی کەس دەستکاری ئەو سەوزایە ناکە، کەس ناچێتە ناوە، هەمووی بەسەر ڕێڕەوەکەیا ڕوە. ببین، یعنی زۆر گرنگە کە ئەو سەقافەتە لە میلەتێکی ملیار و نیویە هەیە. دانێکیان چۆ ناوی هەر لە کاتی قسەکردنەکە ئەبێ بگەڕێتەوە ئێستا یەکسەر. زۆر زۆر قەرەباڵغە. جا چینیەکان یەک عادەتیان هەیە، ینی زۆریان حەز لە ڕسم گرتنە لەگەڵ خەڵکی بێگانەیە، بەڵام شەرمەکەن. جا من کە بۆن منە یەکێکە بینم حەزەکە بێتە پێشەوە ڕسم بگرە و شەرمەکە، یەکسەر بۆیان کەم ئەڵێم وەرە وەرە کێشەنی، وەرە با ڕسمێکی یادگاری بگرین. و زۆر زۆر دڵیان پێ خۆشە، بیانی هەر کەسێک کە هاتە وڵاتی چین، یعنی مناڵێکە دڵی خۆشکە چییە، دڵی بە. ڕسمێک خۆشە ڕسمێکی ئێمە چیە لەگەڵ ئەوان لەبەرەوە تۆ تەواوی ڕۆژەکە کرێیان تەواوی ئەتوانم بڵێم بۆ ماوەیەکی زۆر تۆ دڵی مناڵێک خۆشەکە یان دڵی کەسێک خۆشەکەی ڕسمێکی یادگاری لەگەڵا بگرە و ئەم شێوازە پڕە لە خەڵک. ئیتر سیرکە چەند دڵیان بەوە خۆشە بۆ منە لەگەڵ خەڵکی بێگانە قسە بکەن. سیرکە. ببینە زۆر زۆر دڵیان پێ خۆشە. ئاوا. ئیتر تا داخلی شوێنەکە بین یعنی کۆمەڵێ دەروازەی زۆری تایە و هەر هەمووی line ە بەم شێوازە هێڵی چاوەڕوانیە ئەبێ ئەم هێڵانە هەمووی ئاوا ببڕی لەبەرەوەی خەڵکێکی زۆر زۆری لێ و جەوەکەشی گەرم و شێدارە. ئیتر با بڕۆینە ناوە بزانین چەندێکمان پێچێت تا ئاگەین. دیمەنێکی مێژووی وڵاتی چین، مێژووی تەواوی جیهان کە یەکێکە لە سەرسوڕهێنەرترین شوێنەکانی جیهان. باشە بەم شێوازە وەرە ئەمەی کە ئەیبینی لێرە ئەمە مۆزەخانەی 8000 سەربازی وڵاتی چینە. 8000 سەربازی وڵاتی چین. ئەم شوێنە لە ساڵی 1900 با کۆمەڵە زانیاریتان بۆ بخوێنمەوە. زۆر زۆر قەرەباڵغە تەسەوڕم ناکرد بەو شێوازە بێ. Yes کوردستان. ساڵی 1974 لەلایەن جوتیارەکانی ئەم ناوچەیەوە ئێرە دۆزراوەتەوە. باشە ئەم شوێنە دۆزراوەتەوە ئەو کاتێک کە جوتیارەکان خەریکی کارکردنی خۆیان بوون لە کە پاشاکەی ئێرە وەختی خۆی کە ناوی ئیمپراتۆرەکە ناوی چین شخوانگ چین شخوانگ ئەوە ناوی پاشاکە بووە و ئەو هاتووە چی کردووە بۆ نمونە وەک وتم باوەڕی وا بووە کە ئەم 8000 سەربازە لێرە لە ژیانی داهاتووە لەگەڵ خۆیان زیندوو ئەبنەوە و پارێزگاری لێکەن. ئیتر هەشت هەزارەکە لەو هەشت هەزارە کۆمەڵێک ڕاستی هەیە بۆ نمونە ئەگەڕێتەوە بۆ 2200 ساڵ پێش ئێستا و لە ساڵی 1970ەوە لەلایەن یونسکۆوە بە بەشێکی مێژوویی سەدەی ناسراوە و یەکێکە لە گرنگترینەکان دۆزینەوەکانی ئەو کاتە. و ئەم 8000 سەربازە لێرەیە 2000یان لە ئێستایا بەردەستن، لە ئێستایا 2000یان لێرەیە بەردەستن دیارە جەستەیان و 6000ەکەی تریان شاردووەتەوە دووبارە بۆ ئەوەی کە ڕەنگیان تێک چووە ئەیانەوێت چاوەڕێ واکەن کە تەکنەلۆژیای تازە بێ ڕەنگەکان وەکو خۆی بتوانن وەکو ئەسڵی خۆی دەربکەن و لەژێر خاکا بیدۆزنەوە. لەبەرەوە چاوەڕێی تەکنەلۆژیای تازەن، یعنی ببینە وڵاتی چین لە ئێستا چاوەڕێی تەکنەلۆژیایە کە بۆی جەستەی و 6000ە وەکو خۆی ڕەنگی خۆی هاوشێوەی خۆی دەربکاتەوە. شتێکی تر لێرەیە ئەو سەربازانەی کە لێرە نێژراون بۆ نمونە یعنی وەکو پەیکەرەکان خودی خۆی سەربازەکان نا پەیکەرەکان کە لێرە نێژراون چی کراوە سەتا نەوەتی لە کاتی دۆزینەوەیە لەبەرەوەی 2200 ساڵ ماونەتەوە شکاون پارچە پارچە بوون سەتا نەوەتی پەیکەرەکان و کردویانەتە تابوتی تەختەوە بۆی کە تێک نەچێ، بەڵام بە مروری زەمەن لەبەرەوەی ماوەیەکی زۆرە 2200 ساڵ تێک چوون. ئیتر ئەمان دانە بە دانە پارچە بە پارچە لێکیان داوەتەوە ئیتر بە تەکنەلۆژیای خۆیان تەکنەلۆژیای شوێنەوارناسی کە چۆن ئیتر بە چەسپە بە هەر شێوازەکە نازانم بزەبت، بەڵام لە یەکیان داونەتەوە و دووبارە پەیکەرەکانیان وەک خۆی دروست کردوتەوە تەنها ڕەنگەکەی نەبێت، تەنها ڕەنگەکەی ئەو 2000 ڕەنگی خۆی نییە کاڵێ ڕەنگی ئەسڵی خۆی زۆر جوانە، بەڵام ئەوەی کە لێرەیە ئەوەی کە لێرەی ڕەنگی خۆی نییە لەبەرەوە چاوەڕێن ئەو 6000ی تریان کردوتەوە ژێر عەرز و دووبارە ناشتویانەتەوە چاوەڕێی تەکنەلۆژیان کە ڕەنگەکان وەکو خۆی دەرکەنەوە. ئیتر بەم شێوازە ئەمە دیمەنی شوێنەکەیە، دیمەنێکی زۆر جوانی هەیە، یەکێکە لە ینی بە هەشتەم سەرسوڕهێنەر دانرێ لە جیهانە ئەوەی من بیستبێتم. ببینە لێرە یعنی ئەو تەواوی سوپاکەیە بەم شێوازە بە ئەسپەکانیشیانەوە بەم شێوازە نێژراون لێرە و سەرەڕای ئەو هەموو security ە لێرەش هەر سەرباز یعنی چۆن ئەڵێ security یان داناوە پاسەوانیان داناوە بۆی کە پارێزگاری لە شوێنەکان بکەن. ببینن لێرە بۆ نمونە مە سەربازەکە لە بەردەم منایە هەر هەمووی بە قوڕ دروست کراوە. تر. بەم شێوازە لە تەقریبەن 40-50 ساڵێک پێش ئێستا ئەم شوێنە دۆزراوەتەوە لەلایەن جوتیارەکانی ئێرەوە و تەواوی سەربازەکان وا دروستکراون بە قیاسی مرۆڤی ئەو کاتە، لەبەرەوە هەر قیاسەکانیان و تەواوی وردەکاریەکانیان وەکو مرۆڤێکی ئاسایی دەرەکەی و زۆر بە جوانی زۆر بە وردی دروست کراون. تر زۆر زۆر خەڵکی لێیانی حەزمە کرد زیاتر لە نزیکەوە شتەکانتان نیشاندەم، بەڵام ئەکرێ خۆت search ی زیاتر بکەی بۆی کە وێنەی وردەکاری زیاتر دەست بکەوێت لەسەر شوێنەکە. شوێنێک ترمان دەست کرد بە بەم شێوازە و مۆزەخانەیە کەوێتە شاری سیانەوە، هەنێکیان هەر بە ناتەواوی ماونەتەوە، بۆ نمونە بەم شێوازە ببینە، ینی سەری لێکراوەتەوە، ینی نەدۆزراوەتەوە پارچەکانی و بەشکاوی ناونەتەوە. و چینیەکان و خەڵکی بێگانەش، خەڵکی بیانی زۆر دێنە ئێرە ببینە، ینی چواردەوری مۆزەخانەکە پڕە لە خەڵک. جا ئەوەی کە جوانە لێرەیە، بۆ نمونە ئەوەی کە لێرەیە جوانە، شتەکە وەک خۆی ماوەتەوە و هەر لە شوێنی خۆیان مۆزەخانەیان بۆ دروست کردووە. تا هاتوون بۆ نمونە هۆڵێکی گەورەیان بۆ دروست کردووە بە چواردەوریا و بەم شێوازە ڕاستەوخۆ تۆ لە ناو واقعی شوێنەکەی ئاژی، هەر لە ناو خۆڵ و گڵی شوێنەکەی ئاژی. ئەمەش مۆزەخانەی 8000 سەربازی وڵاتی چینە لە شاری شیئان. جا ئەوە لێرە ئەمەی کە لە پشتمانەوەیە، ئەمە تەواوی یعنی بەشێکی زۆر لە سەربازەکان لێرە کە دەرهاتوون لە ناو شوێنەکەی و بە جەستەیەکی ساغەوە دروستیان کردوونەتەوە پەیکەرەکانیان. لێرە بۆ نمونە پارێزراوە شوێنەکەیان بەم شێوازە و لێرە دایان ناون و نمایشیان کردوون. دیمەنێکی زۆر جوان و تایبەتی هەیە. ئەمە سەربازەکانن لێرە ببینن، زۆر بە جوانی دروستیان کردوونەتەوە، بەڵام ئەو ڕەنگەی کە هەیە ڕەنگی ئەسلی خۆی نییە، لەبەرەوە چاوەڕێی تەکنەلۆژیاکن کە دووبارە ڕەنگەکان و خۆی دەرکەنەوە. ببینن هۆڵێکی زۆر زۆر گەورەیە، یعنی لەم سەر بۆ ئەو سەر چواردەور دراوە بە خەڵک، هەمووی گەشتیارن سەردانی شوێنەکەیان کردووە و لێرەش دیمەنی زۆر جوانی پەیکەرەکانە بینرێ بەم شێوازە. تێکشکاوە، بەڵام دوای ئەوە 90%یان کە تێکشکاون لێکیان داونەتەوە و دەریان هێناونەتەوە و دیمەنێکی زۆر جوانی هەیە. ینی خەڵکێکی زۆر هاتووە ئەمڕۆ، چەنە ئەمڕۆ ڕۆژی پشووە، پشوو نییە، ڕۆژی کارکردنە. ببینە بەم شێوازە جەستەکان تێکشکاون و لە خوارەوە کۆمەڵە جەستەی تر هەیە کە هێشتا دەرنەهێنراون، ئیتر بە ئەسپەکانیشانەوە. ئەمانە هەمووی پەیکەرن لێرە بەم شێوازە. قوڵیەکەی زۆر زۆرە لێرەوە، بە نزیکی لەوانەیە نزیکی 8 مەتر بۆ 10 مەتر ببێ قوڵیەکەی بەم شێوازە. و لێرامە کۆمەڵی زانیاریە لەسەر بۆ نمونە ئەم بەشەی مۆزەخانەکان کە هاتین، خۆتان ئەتوانن بیخوێنەوە و زانیاری زیاتری لێوەربگرن لەسەر ئەم شوێنە بەم شێوازە و بەم شێوازە نێژراون پەیکەرەکان. و لێرە لە ناو مۆزەخانەکانە دوکانی لێ، بۆ نمونە کەسانەی کە ئەیانەوێ بەشێک لە کللتوری شوێنەکە بکڕن، لێرە دروستیان کردوونەتەوە بەم شێوازە. تۆ توانی هەر کاڵایەکە دوێ کە دڵخوازی خۆت بێ، جەنگاوەرەکانی ئێرە پەیکەرەکانیان لەسەر شێوازی بچووک لەسەر شکڵی ئەوان بەم شێوازە دروستکەیتەوە. یعنی بۆ نمونە سامانی کە لێرەی بینی هەر سەرباز و ئەسپ و کاڵاکانی ئەو سەردەمەیە بەم شێوازە کە تۆ ئەتوانی لێرەش لە حاڵەتێکا گەر لێ نەتبینی ئەتوانی لێرە بیان بینی یاخود بیکڕی بەم شێوازە. ئەمە جلەکانیانە، یعنی جلەکانیان بەم شێوازە بووە. دیمەنێکی جوانیان هەیە، یعنی سوپایەکی تەواو ڕێکخراو بووە. Thanks, 谢谢. و لێرە هەنێ دیمەنی تری لێیە، بۆ نمونە بەم شێوازە پەیکەرە کە دروست کراوە تۆ یان ڕاستەقینەیە، سعرەکەی زۆر گرانە. یعنی بۆ نمونە پێم وابێ ئاسەوارێکی مێژوویە بەم شێوازە. یعنی ئەمەی کە لێرە ئەیبینی بۆ نمونە ئەوەیان نرخەکەی نزیکی 15 وەرەقەیە، 14 وەرەقە بۆ 15 وەرەقە بەم شێوازە ببینە. ئەو نرخەکەیەتی 9800 یوانی چینی. جا لەبەرەوە سەرەڕای ئەوەی کە لێرە بۆ نمونە کاڵای تازە فرۆشترێ لەسەر ئەو دیزاینە دروست کراونەتەوە، بە هەمان شێواز کاڵای ئاسەواریش بەشێکیان نەت یعنی بتانی بۆ نمونەی 2000 ساڵ پێش ئێستا بفرۆشیتەوە، بەڵکو بەشێک لە کاڵاکان بۆ نمونە کە هەر لە ژێر ئەرزا بوون ئەکرێ بفرۆشرێنەوە. بە نرخی زۆر گران. ببینە لێرە بۆ نمونە ئەوە لەوێ مێژوویەکەی بە نزیکی 15 وەرەقە بوو، بەڵام لێرە بە نرخێکی ئەرزان و بە دیزاینێکی جوانتر، چونکە دروستکراوە، ئەمیان دروستکراوی تەکنۆلژیای تازێ. و هەر لێرە کۆمەڵێ شیرینی شوێنەکەش ئەفرۆشرێ بەم شێوازە. بۆ نمونە ئەمەی کە ئەیبینی پێکهاتەکەی لێرە هاوشێوەی لقوم وایە، بەم شێوازە هاوشێوەی لقوم وایە و تۆ ئەی خۆی دانراوە و هاوشێوەی لقمی شروبی، بەڵام شیرینە و پسکیتی تایە. پێنج دانە لەوە بە 15 دۆلارە، پێنج پاکەت کە کاتە پاکەتێکی گەورە، پێنج زەرف لە پاکەتێکی گەورە بە 15 دۆلار. و لێرە چینە بەشێکی تری مۆزەخانەکە، لێرەش کۆمەڵێ جەستەی تری تایە و هۆڵێکی زۆر گەورەیە. با بڕۆین ناوە بابزانین بێت شێوازێکە، بەڵام ئێرەش زۆر گەورەیە و قوڵە. You can't go here. زۆر قوڵە بەم شێوازە کە ئەیبینی، یعنی تەواو هەڵکەنراوە بۆ ئەوەی کە جەستەکان دووبارە بدۆزرێنەوە و پەیکەرەکان دەربهێنرێن بەم شێوازە. بەڵام لێرەیە زۆربەی پەیکەرەکان تێکشکاوە، وەکو ئێرە ئەگەر ببینن تێکشکاوە و ئەمە بۆ نمونە پارچەکان کە دەرهاتوون بەم شێوازە بوون. بەم شێوازە کە دۆزیویانەتەوە پەیکەرەکان هەمووی پارچە پارچە بۆ دووبارە لە یەکیان داوەتەوە. جار یعنی ببینە زۆر بە قورسی تۆ پارچە پارچە ئاوا لە یەکی بیتەوە و پەیکەرێکی تەواو دروست کەیتەوە، یعنی لێزانینێکی زۆر تەواوی تۆ لە ساڵ 1974 8000 سەرباز بدۆزیتەوە ئاوا بە پارچە پارچە کراوی و سەتان نەوەتی تێکشکێنرابێ، یعنی تێکشکابێ بەهۆی بە مروری زەمن و بەپێی کات، تۆ بێ دووبارە لە یەکیان بدەیتەوە، ئەبێت چ تەکنەلۆژیایەکیان بەکارهێنابێ، چ ڕێگەیەکیان بەکارهێنابێ بۆی کە لێک بدرێنەوە. بەڕاستی کارێکی قورس بووە. ئیتر ئەمە شوێنەوارناسەکانی وڵاتە بەم شێوازە مێژووی وڵاتی چینیان پاراستووە. ببین لێرە بۆ نمونە کۆمەڵێک screen یان داناوە لێرەیە بەم شێوازە شوێنەکەمان نیشانەدەن کە ئەگەر تۆ چاویشت لەناوە نەبێ لە وردەکاریەکانەوە لێرە توانی بەم شێوازە بیبینی. کۆمەڵە پاسەوانیان بۆ داناوە سەرەڕای هەموو ڕێکارە توندەکان و کامێراکان بەردەوام لەوێ چاودێری ئەکرێن. ببینن لێرەوە. بەشێک لەو کەرەستانەی کە بەکاریان هێناوە لەو کاتەیە وەکو ئاسەوارێک لێرە پاراستویانە و وێنەکەیان داناوە کە بۆ نمونە بۆ ئەسپەکانیان یاخود بۆ ئەو کەرەستانەی کە پێیان بووە بە شێوازێک بوو. بینە لێرە بۆ نمونە ئەمە کۆمەڵە جەستەی ترە بە تێکشکاوی هێشتا ماونەتەوە لەم شوێنەیە دەرنەهاتوون. هەتا ئەمانە زۆر قورسە تۆ بێی دووبارە لە یەکی بدەیتەوە و دووبارە پەیکەرێک دروستکەیتەوە. و ئەمە جۆری خاک و خۆڵەکەیەتی، جۆری قوڕەکەیە بەم شێوازە، بەم شێوازە. جا وڵاتی چین زۆر گرنگی بە شوێنەواری خۆیدا، خەڵکەکەی بە هەمان شێواز. ئەکرێ بەشێکتان لە فیلمەکانی هۆڵیوود بینی بێتان، بۆ نمونە کاتێک جەکی چان ئەچێ بۆ نمونە ئاسەوارێک وەرەگرێتەوە قوربانی دنیادا لە پێناویە خۆی خاتە مەترسیەوە، بۆی کە لە فیلمەکانیشیانە ڕوحیەتێک بۆ خەڵکی خۆیان بۆ مناڵ و جیلی تازە دروستکەن کە بە شێوازێک ئاسەوارەکانی خۆیان بپارێزن. و هیوادارم لای خۆشمان خەڵک خەڵکی خۆمان بە خودی خۆشمەوە بیرکردنەوەیمان بۆ دروست بێ کە دڵنیام وڵاتی ئێمە زۆر لە وڵاتی چین کۆنترە، بەڵام لەبەرەوەی ئێمە گرنگیمان پێنەداوە نازانین. جا هیوادارم خەڵکی خۆمان دڵ و تیر لەسەر پەیکەرەکان نەنووسێ، دڵ و تیر لەسەر ئاسەوارەکان نەنووسێ. کاکە تۆ گەر عاشقی بۆ دەی لەو کێوانە، بەڵام ئاسەوار مەشێوێنە. یعنی ئەمان هاتوون مێژووی خۆیان بەم شێوازە پاراستووە. هیوادارم خەڵکی خۆشمان ئەو بیرکردنەوەی بۆ دروست بێ و بتوانین ئێمە شوێنەوارەکان بەو شێوازە بپارێزین، چونکە ئەوە مێژووی وڵاتەکەتە، ناکرێت تۆ مێژووی وڵاتەکەت بشێوێنی. لێرە بۆ نمونە ئەمبوڵانسیشیان هەیە، ئەگەر بۆ نمونە حاڵەتێکی لەناکاو هەبێ، لەبەرەوەی جەوەکە زۆر گەرما خەڵکێکی زۆر دێ، بۆیە ئامادەکاری تەواویش دەکەن بۆی کە گەشتیارەکان بپارێزن لێرە و بە تەندروستی لەم شوێنە دەرچن. ئەمەی لێرە بینیتان مۆزەخانەی 8000 سەربازی وڵاتی چین بوو لە شاری سیئان لە هەرێمی سانسی لە بەشی باکووری ڕۆژاوای وڵاتی چین و هیوادارم ئەم vlog ەتان بەدڵ بێ کە ئەمە گەشتی ڕۆژی چوارەممانە لە شاری سیئان لە وڵاتی چین. و ئەگەر تۆ ئەتەوێ زانیاری زیاتر لەسەر وڵاتی چین دەست بکەوێ زانیاری زیاترت پێ بدرێ ئەتوانی follow ی social media کانی چین لەگەڵ هاوڕێ بکەی و ئەو کەسانش کە کاری بازرگانیان نەوێت لە وڵاتی چین من بەردەوام کۆرسی تازم هەیە بەردەوام کۆرسم هەیە لە وڵاتی چینەوە کۆرسی زانستی و ئەکادیمی سەرەڕای پیشاندانی شوێنە مێژوویەکانی وڵاتی چین و جوانیەکانی سروشتی وڵاتی چین دێم لە ژینگەی کارگە و ژینگەی بازرگانی و کۆمپانیاکانیشەوە کۆمەڵی کۆرسم تۆمار کردووە کە خۆی بینێتەوە لە کۆرسی کارگەکانی وڵاتی چین کۆرسی بازرگانی وڵاتی چین علی بابا و 0 بۆ 100 بازرگانی وڵاتی چین کۆرسی بازاری فوتیان لە وڵاتی چین و ژینگەی کارگە و بازارەکانەوە. بۆ ئەوەی کە دەستت بگا بە کۆرسەکانی من لە وڵاتی چینەوە ڕاستەوخۆ تۆمارم کردوون ئەتوانی لە تیلیگرام بنووسی سینۆ کورد یاخود social media کانی چین لەگەڵ هاوڕێ follow بکەی. وە لێرە بەشێکی ترمان هەیە با بچینە ناوە بزانین ئەم بەشە لە چی پێکهاتووە. ئەمەش من و خۆمم. ئەمە لێرە ئەو کاڵایانەیان کە لەو کاتەیا دۆزراونەتەوە یاخود بەکارهێنراون بۆ دۆزینەوەی ئەم شتانەی ئێرە. با بزانین بە چ شێوازێکە، شێوازێکی شاشەیەکیان داناوە تەواوی شوێنەکەمان نیشان ئەدەن بە شێوەیەکی 3D و 2D. و لێرە کۆمەڵە تەکنەلۆژیان داناوە کە بۆ مناڵەیە ئەسپ و عەرەبانەکان عەرەبانەکانیان بەو شێوازە بووە و لێرەوە ڕۆشتن بۆ شوێنە کۆمەڵێ مێژووی شوێنەکەی تایە کۆمەڵێک کەرەستە کە لێرە زۆر سوودیان لە بین لە تەکنەلۆژیەکانی وڵاتی چین بینیوە تەکنەلۆژیا تازەکان بۆ نیشاندانی مێژوو. بۆ نمونە تۆ دێ لێرە چیەکەی؟ ئەمە screen ە ئەتوانی زانیاری دەستکەوت لەسەر ئەمانە هەر یەکێک لەم سەربازانەی ئێرە ببینە بە شێوازێکە ئەمە هەمووی زانیاری تێدا لەسەری. و ئەمە جۆری ئەو خۆڵ و ئەو خۆڵ و ئەو قوڕەیە کە بەکارهاتووە واویست ئەمە جۆری ئەو خۆڵ و قوڕەیە کە بەکارهاتووە لە ڕێگەوبانەکان و لە باڵەخانەکانی ئەو سەردەمە. بەردە گەورەکان لەسەر ئەم شکڵە هاتوونەتە ئێرە و دەریان هێناونەتە ئێرە تا لە مۆزەخانەکان بپارێزرێن و چەندین قوڕی تر چەندین بەردی تر لێرە هەڵگیراوە کە ئەمە هەر بە تەواوەتی بۆ نمونە لە قادرمەیەکیان بە ساغی هێناوەتە دەرەوە و لێرە پاراستویانە لەگەڵ خۆڵی شوێنەکەیە واتە هەر بە ساغی لەگەڵ خۆڵی شوێنەکەیە. و لێرە بەشێک لە سەربازەکانیان هەر لێرەیە لە شوشەیە هەڵگرتووە بۆی کە تۆ ڕاستەوخۆ لە نزیکەوە بتانی بیبینی ئەگەر لەوێ لە مۆزەخانە سەرەکیەکە نەتبینی بێ. بەم شێوازە ئەمە جەستەی سەربازەکانە کە بەو شێوازە هەڵیان گرتووە کە بۆ نمونە ئەو کاتە ئەو دەستە هێمای تابیرێکی خۆی هەبووە بێگومان بەم شێوازە کە دەستیان بە یەکەوە ناوە لە بەشی ناوەڕاستی جەستەیا دایان ناوە. و لێرە ببینە بەم شێوازە نیشان تەدەن کە سەربازەکان بە چ شێوازێک ئەسپ و عەربانەکانیان بەکارهێناوە لە ڕێگەی پەیکەرەکانەوە هەمووی کراونەتە شوشە و هەستەوەری تایبەتی بۆ دانراوە حاسەی بۆ دانراوە بۆی کە هیچ حاڵەتێکی دزی یاخود تێکشکاندنێک یاخود زیان پێگەیاندنێک بە سەربازەکان و بە پەیکەرەکان نەگەیەنرێت. بۆ لە ڕێگەی واسنانەوە پاراستویانن بۆی کە بە دوور بن لە کەوتن بە تەواوەتی بیان پارێزن و حتمما شێوازی وەستانەکانیان تعبیری ئەو سەردەمە بووە بە شێوازێک وەستاون و ئەمە جەستەی سەربازەکانە کە لە ڕێگەی پەیکەرەوە دروست کراوەتەوە بەم شێوازە ئەم کچە شەر سەیرمانەکە هەڵۆ تر کۆمەڵێ جەستەی زۆر لێرە هەیە پەیکەرەکانی و ئەمە بۆ نمونە ئەسپ و عەرەبانەکانە ئەسپەکان بەم شێوازە پاراستویان و هەڵیان گرتوون. ئەمە لێرە بەشێکیان کە نەیان توانیوە بیدەنەوە لە یەک هاتوون کە لە سەرەکانیان لێرە هەڵگرتووە بەم شێوازە. ئەمە سمێڵی قرتاوە بۆی بۆیان چاک نەکراوەتەوە من شێوازە ستایل و دیزاینیان بەو جۆرە بووە، یعنی شێوازی قژبەستنی سەربازەکان، شێوازی پرچکردنیان. و لێرە بۆ نمونە تەواوی ئەو کاڵایانەی کە بەکار هاتووە، ئەو جۆرە جلوبەرگەی کە بەکار هاتووە، جۆری قوماشەکە چی بووە، تەواوی زانیارەکان لێرە نووسراوە بە چینی. بۆ نمونە ئەڵێ و ڕەنگە بایسە لەوە پێکاتوە، لەوە پێکاتوە، ئەم ڕەنگە هێمای ئەوەیە، نیشانەی ئەوەیە. مەش کۆمەڵی زانیاری ترە لەسەری بە چینی. بەم شێوازە جلوبەرگەکانیان بە شێوازێک پێکاتوە، زانیارەکان لەسەری نووسراوە، جۆری قوماشەکەی چ شتێکە، چ شێوازێکە، بەشی پشتەوەی، بەشی پێشەوەی، ڕەنگەکان تعبیر لە چیەکەن، شێوازی وەستان و دانیشتنی سەربازەکان. و لێرە ژەمەی لە بەشی پشتەوەی منە بەشێکی گرنگی پەیکەرەکانە کە ئەو چەکانەیە بۆاویست، ئەو چەکانەیە کە بەکارێنە ناوە لە وەختی خۆیان، لێرە بەم شێوازە هەڵگیراون و زۆر بە جوانی پاراستویانن. بۆ ببینە لێرە تەنانەت پلەی گەرمای شوێنەکەش دانراوە بۆی کە بزانن تا چەندێک شتەکان پارێزراون، لەبەرەوەی لە ئاسن پێکاتون، لە کۆمەڵە کاڵا پێکا کەرەستە پێکاتون کاکرێ ئەگەر جەوەکە بگۆڕێ کار بکاتە سەر quality یان. بەم شێوازە ئەوە ئەو چەک و شمشێر و چەقۆیانە بۆ کە پێشتر بەکاریان هێناوە و لێرە زۆر بە جوانی هەڵگیراوە، بەشێکیان ژەنگی کردووە یاخود تێک چووە. بەم شێوازە ببینن ئەوە ئەو تیر و کەوانەیە کە پێشتر بەکاریان هێناوە چەندێک بەقوەتە. بەم شێوازە لێرە ئەو پەتی تیرەکە، پەتی کەوانەکە هاتوتە ئێرە و کە بەردراوە زۆر بە قوت تیرەکەی هەڵداوە. ئەوەش ئەو تیرانەیە کە بەکار هاتووە، بەشێکیان بۆ منە نووسراونەتەوە شکاون، بەڵام دواجار هەر لێرە پاراستویانن. مەش کۆمەڵی تیری ترە، ببینە چەندێک ورد و بچووکە بۆی کە بە تەواتی ئامانجەکەی بپێکێت. و سەیریکە لێرە ئەو بەشێکی ترە لە چەکەکان لێرە بەم شێوازە هەڵگیراوە بۆ ئەوەی پێم وابێ ئەسڵەکەی شکاوە، پێم وابێ ئەسڵەکەی شکاوە ئەم چەکەیان، لەبەرەوە دووبارە دروستیان کردوێتەوە بە شێوازێکی تەختە، یاخود دەر کۆنەکەیان هەڵگرتوێتەوە بە پارچە پارچەیی لە خوارەوە دایان ناوە بۆ ئەوەی کە نەجوڵێ. و ئیتر لە برۆنز پێکاتون، تەواوی بۆ نمونە و چەکانەی کە بەکارهاتووە لە برۆنز پێکاتون. بەش ئەو شێوازە وەسفیەکەم وەنەوە live ی تیکتۆکە لەسەرێتی، ئیتر شەرحێکا بۆ خەڵک بەم شێوازە لە ڕێگەی live ی تیکتۆکەوە بۆی کە ئەویش follower بۆ خۆی کۆکاتەوە. واتە ئەمان بۆ نمونە چینیەکان live ی تیکتۆکیان هەیە، لە ڕێی ئەوە هەم هەوادار بۆ خۆیان پیاکەن، هەم زیاتر زانیاریەدەن بە گەل و میلەتی خۆیان لەسەر مێژووی وڵاتەکەیان. وەمە یەکێکی ترە لە شمشێرەکان بۆ نمونە کە ئەو کاتە بەکاریان هێناوە، لێرە هەڵگیراوە و ئاوە لە مسێکی تەواو پێکاتووە، لە ئاسنێکی برۆنزی پێکاتوە، لە برۆنز پێکاتوە، زۆر بە جوانی هەڵگیراوە، بەڵام دەستەکەی دیار نییە ئاخۆ بە مروری زەمان بە پێی کات تێک چووە یاخود هەر بەو شێوازە بووە. جەستەی سەربازەکان بەم شێوازە پارچە پارچە لەیەک دراوەتەوە لە ڕێگەی تەکنەلۆژیا و چەسپ و سیکۆتینی تایبەت بە خۆیەوە دانە دانە کراونەتەوە سەر یەک. 8000 سەرباز بەم شێوازە لێک دراوەتەوە. و بە تەواوەتی لێرە سوود لە تەکنەلۆژیا بینراوە، ببینە بەشی سەرەوەی دیوارەکە شاشەیەکە، screen ێکە، بەردەوام زانیاری لەسەر شوێنەکە ئەدا، وێنەکان نیشانەدا کە تۆ توانی هەر لە ڕێگەی ئەم screen ەی سەرەوە زانیاری لەسەر شوێنەکەش دەستکەوی و بزانی کە ئەم پەیکەرانە بە شێوازێک بووە، چۆن کاڵاکان و کەرەستەکانیان بەکارهێناوە لە سەردەمی کۆنا. ئەمە کڵاوی سەربازەکانە یاخود زەنگەکانە، ئەو زەنگانەی کە بەکار هاتووە، یاخود بۆ نمونە و گۆزانەی کە بەکار هاتووە. من بە کوردی قساکەم ئەمەش لێم تێناگا. 你听不懂对吧？听不懂。Hello。你是哪里人？Where are you from？来，帅哥上，帅哥上，来。你来，你来。你吗说话？ 来，可以跟他说话交流呀。你好，欢迎来中国。 Hello. 谢谢谢谢。 Welcome to China. 哎，耶。哦，谢谢谢谢。برایان چینیمان很高兴。بەم شێوازە ئەمەش مناڵی چینی کە سەردانی مۆزەخانەکان ئەکەن، دایکیان هانیان ئەدا یاخود خێزانەکانیان لە ڕێگەی خێزانەکانیانەوە ئەهێنرێن بۆم شوێنە بۆی کە مێژووی وڵاتەکەی خۆیان بیر نەچێتەوە، بزانن مێژوویان بە چ شێوازێک بووە. تەکنەلۆژیای تر ببینە بە چ شێوازێک لە ڕێگەی data show کانەوە بە شێوازی 3D نیشانە درێن. بەم جۆرە تۆ توانی لە social media کانەوە چین لەگەڵ هاوڕێ follow کەی کە بەردەوام زانیاری لەسەر وڵاتی چین بە تۆ ئەدەم، کە باوەڕ ناکەم هیچ کەسێک ئەم جۆرە زانیاریانە بە تۆ بدا. لەبەرەوە ئەتوانی هەرێستا لە ڕێگەی social media کانەوە چین لەگەڵ هاوڕێ follow کەی و بۆ کۆرسە بازرگانیەکانی وڵاتی چینیش ئەتوانی لە تەلیگرام بنووسی سینۆ کورد. کۆمەڵێک کۆرسی زۆر باشم هەیە کە دڵنیام ئەگەر وەک خۆی جێبەجێیان بکەیت تۆ توانی کاری زۆر باش بکەی و ژیان و کاری خۆت بەرەو پێشەوە بەری. لە کۆتایی شوێنەکە، لە کۆتایی گەشتەکە، ئەم package ەم کڕی کە سەربازەکانن بە شێوازێکی پەیکەری بچووک دروست کراونەتەوە وەکو یادگاریەک بۆ شوێنەکە. ببینە شێوەیان چەند جوانە، بە شێوازێک دروست کراونەتەوە هاوشێوەی گەورەکان. و ئێستا دوای مۆزەخانەکە هاتوینەتە شوێنێک کە بەم شێوازە لێرە ئەتوانن ئەو جۆرە پەیکەرانە لە ڕێگەی قوڕەوە دروست بکەن و وەکو سەنتەرێکیش توێژینەوە وایە. واتا بۆ نمونە تۆپەڵێ قاڵبە قاڵبت دەبەردەستایە و تۆ ئەم جۆرانە دروست دەکەیتەوە لێرە بەم شێوازە. ئەمە قاڵبەکانم و کەتەرێکی تایە ئەم شێوازە، مشارێکی لەسەر و ئەتوانی لە ڕێگەی قاڵبەکانەوە دروستیان بکەیتەوە ئەم شێوازە. تۆپەڵێ قوڕمان لەبەردەستایە، ئێستا لێرە بەم شێوازە دروستیەکەین و ئێمەش بزانین وەکو ئەوان دەرەچێت. دوای سەردانی مۆزەخانەکەمان هاتوینەتە شوێنێک لێرە بۆ دروستکردنەوەی پەیکەری بۆ نمونە ئەو 8000 سەربازە و لێرە چیان داوە پێمان؟ دوو تۆپەڵ قوڕ، دوو تۆپەڵ قوڕ بەم شێوازە لەگەڵ دوو جۆر قاڵب. ئەمە قاڵبێکیانە بەم شێوازەیە و ئەمەش قاڵبی دووەمیانە بەم شێواز. دوو جۆر قاڵبمان هەیە. چی ئەەکەین؟ ئەم تۆپەڵە قوڕە ئەەکەینە ناوی و ئەیکەیتە سەری و دەرەچێتەوە بەم شێوازە. پێشمانەڵێ بۆ نمونە ئەکرێ لە سەردەمی کۆنا بەو شێوازە دروستکرابێ و دواتر لە ڕێگەی ئەم شارەوە ئەیبڕین. بیرت نەچێ follow ی چین لەگەڵ هاوڕێ بکەیت لە ڕێگەی social media کانەوە. با دەست بکەین بە پرۆسەی دروستکردنی پەیکەرە بچووکەکان. و هەموو خوێندکارەکان ئێرە بەم شێوازە دانیشتون وەکو ئەکادیمیایەک لێرە وانەمان پێڵێنەوە لەسەری و ئیتر بەم شێوازە با بزانین بە چ شێوازێک دروست دەکرێتەوە و لەگەڵما بن. با دەستکەین بە دروستکردنی پەیکەرەکەمان بەم شێوازە. ئەمەی کە هەمانە دوو پارچە قوڕیان داوە پێمان، دوو قاڵبمان هەیە. جابێ زۆر بە سەرعی ئیشەکە بکەی، لەبەر ئەوەی بە تەواوەتی بۆ نمونە شتەکە وشکە بێتەوە قوڕەکە بەدەستەوە. چی یەکەی؟ ئەمە بەم شێوازە ئاوای لێکەی، بەم شێوازە وای لێکەی و لە دوای ئەوە چی یەکەی کە بەم شێوازەت لێکرد، ئەبێ بیکەی بە دوو پارچەی یەکسانەوە، بیکەی بە دوو پارچەی یەکسانەوە. بەم شێوازە لەتیەکەی، بەم شێوازە لە ناوەڕاستەوە بەم شێوازە لەتیەکەی. باشە، ئەمە پارچەیەکیان و لێرە ڕاستەوخۆ لە ناو زەرفەکەی هەڵیەگرینەوە. چیەکەی دوای ئەمە؟ ئەبێ بە قیاسی ئەمە دروستیکەی بەم شێوازە، بەم شێوازەی لێ یەکەی، درێژیەکەی بێ هەمان درێژی قاڵبەکە بێ. بێ تۆزێ پەلە بکەین لە دروستکردنیە و بەشی خوارەوەی ئەبێ بچووکتر بێ لە بەشی سەرەوەی بێ بچووکتر بێ لە بەشی خوارەوەی. بەم شێوازە چواردەورە بڵاوی بکەینەوە ئیتر تا بە تەواوەتی قاڵبەکە ڕێگە بێتەوە. ئەبێ پەلە بکەی لەبەرەوەی وشکە بێتەوە، کە وشکیش بۆ ئیسفادەی لێ ناکەی. کوانە؟ نامەنا، ئەمە پارچەی دووەمە، هەمووی تەقەتەقێتی پرێسیەکە. ئەمە علاگەکەی تێوە پێچینەوە بەم شێوازە و دوای ئەوە چی ترەکەین؟ ئەمە بەشی دووەم، بەشی پشتەوەی سەربازەکەیە. بەم شێوازە بەشی پشتەوەی دووبارە دروستەکەینەوە لەسەر هەمان شکڵ و لەسەر هەمان دیزین. ئاواکەین، قوڕەکە ئەگرین بە دەستمانەوە، هیلاکتەکە بەرەوە بێ زەختی تەواوی لێ بکەین. ئەمەش ئەوەی ترمانە، ئەگەر وریا زووتر نەیکەی وشکە بێتەوە. تۆ ئێستا دروستمان کرد بەم شێوازە. ئەم شێوازە قوڕەکە هێنینەوە بۆ خوارەوە بۆی کە سوودی لێ بینین بۆ جاری دووەم کە قاڵبەکان لێگەدرێن. ئەوە دانێک لە تەلبەکان تەواو بوو، بە ئێمەش هەوڵدەین زووتر تەواویکەین لە کاتی خۆی. شێوازە زەختی لەکەی، تەقە تەقێکە لەم ناوە. نازانم سەوتەکە باشە ڕوا، دەنگەکەم باشە یان نا. بەسەر دوایەوە چی یەکەین؟ قاڵبەکانەکەینە سەر یەک بەم شێوازە قاڵبەکانە دەین لە یەک وەبێ زەختی تەواوی لێ بکەین. تەقەتەقەی کە بیستن هی ئەمەیە. بەم شێوازە بێ بە تەواوەتی بدرێ لە یەک. دوایەوە بۆ نمونە ئەم بۆشیە لێرە لە یەکە درێ. Nice. بەم شێوازە بەجدی activity یەکی خۆشە، هەم گەشتێکی زانستیە، هەموویە تۆ کۆمەڵێشت فێرە بی و کۆمەڵێ چالاکیەکەی لەگەڵ گەشتەکەتە. ئەمەش گەشتی شاری شیانە، شاری مێژووی شیان، پایتەختی کۆنی وڵاتی چین. یعنی بۆ نمونە ئەکرێت 2000 ساڵێک پێش ئێستاش بەم شێوازە پەیکەرەکان دروست کرابن. Yeah, nice. ئیتر بەس مهرەکە لێرە جەوێکی خۆشە، بە جدی جەوێکی زۆر خۆش و تایبەتە. ئێستا سەرەی ئێمە با بیکەینەوە بزانین بە چ شێوازێکە. یا الله، بسم الله. واه واه، سەیری کان، ئامە بەشی پشتەوەی سەربازەکەمانە. شتێکی زۆر جوان دەرچووە بەم شێوازە و چۆن بیکەینەوە بەشەی تریشی لەکەینەوە. یا ئەوە دەرم کرد، بەم شێوازە دەرچوو پەیکەرەکەمان. ببینن زۆر جوان دەرچووە، زۆر یعنی بە تەواو وردەکاریەکانەوە دەرچووە، زۆر تایبەتە. ئەگەر ببین لەسەر ئەم شێوازە دەرچووە بە تەواوی وردەکاریەکانەوە. جاسە چیەکەین؟ ئەبێ بیبڕین بەم شێوازە بۆی کە وشک بۆتەوە. بۆ نمونە پێشەوەی وشک بێتەوە ئێمە بیبڕین و دواتر بۆ نمونە زەحمەتە ببڕدرێ گەر لە ئێستایانەی بڕی. جا ئەم بەشەی زۆر قورسە، زۆر ئاڵۆزە، لەبەرەوەی تۆ لە ڕێگەی ئەم مشارەوە بێ بیبڕی بەم شێوازە. Yeah, it's very nice. Does not. Press, press, press. بەم جۆرە ئەبێ زۆر بە وردەکاریەوە بیبڕی بۆی کە نەشکێت. جا ئەمە کە خۆمان دروستیەکەین دواتر هەر بۆ خۆمانەوە، تا لەگەڵ دەست خۆمانە ئایبینەوە وەکو هەدیەیەک. بالعكس، بالعكس، بالعكس. بەم شێوازە دەرەچێ و زۆر جوان دەرچوو. ببینن ئاوایە، با لەبەر چاوتانە بێ بەم شێوازە. From here. افتح، افتح شوية شوية. No, don't press. إيه. با دەستکەینەوە بە بڕینی ئەمەی خۆمان. ببینە بە شێوازێک دەرچووە، زۆر جوانە. ئەی باش بوو خەریب و لێ بێتەوە. یعنی هاتوون بۆ نمونە لێرە لە وڵاتی چین لە ڕێگەی یاریەکی لەم جۆرەوە کللتوری خۆیان نیشانی خەڵکی بێگانە دەن، خەڵکی بیانی کە سەردانی وڵاتەکەی کردووە، و هەم activity یەکی جوانە، هەم بۆ نمونە من لێرە هەز بە خۆشیەکەکەم کە بۆ نمونە ئەم کارەکەم زۆر بە جوانی کارەکەیان کردووە و تێشەکەم لەوە ئەو کاتە بۆ نمونە بە شێوازێک ئەم پەیکەرانەیان دروست کردووە. ترەوارەمەی لێرە خەریکی کردنەوەی future ی خۆیان وەرەگرن بە چینیەکانیشەوە، تەنها ئێمە نین، بە چینیەکانیشەوە. و بەم شێوازە دەرچوو. ئەمە نەتیجەی کۆتاییە. چۆنە بەلاتانەوە؟ چەنە بڕینەکەی تۆزێک کێشەی هەیە. ئەوە کڵاو جامانەکەیشمان بۆ چا کرد. نەتیجەی کۆتایی بەم جۆرەیە. ئیتر هەمووی لێرە جەوی خۆش وەرەگرێ و چەوێکی تایبەتیان دروست کرد بۆ خەڵکە. بەدەستەکەین بە دروستکردنی پارچەی دووەم. 非常好。非常好。But how to remove it? You just remove. Just remove. Be careful. هاتوینەتە شوێنێکی تر، ئەم جارە بەم جلانەوە، لە بەرۆی جەوی ئێرە زۆر گەرمە. جارە وڵاتی چین ئەم جلانە هەیە، بۆن من لە ڤیدیۆی ترا باسم کردووی تر، بە پیاو و بە ئافرەتەوە لەبەر یەکەن. جلێکی قوماشێکی زۆر خۆشە، یعنی ئەم کڵاوەی هەیە، ئیترۆک و کڵاوی جلوبەرگ لەسەر یەکەی، یعنی زۆر زۆر باشە بۆ تیشکی خۆر ئەگەڕێنێتەوە و درێژە ئاوا. لێرە کڵاوێک تر بۆ من لەسەرەکەی شەپقێک شتێک بەم شێوازە دێتە خوارە و یعنی لە تیشکە زیان بەخشەکانت پارێزێ. بەڕێ وڵاتی چین شەی زۆرە، جا بەم شێوازە یعنی زۆر زۆر تەنکە و زۆر زۆر چۆنەڵی گونجاوە بۆ لەبەرکردن. ئەم شوێنەی تر کە بۆی هاتوین دیمەنێکی زۆر جوانی هەیە. جا ببینن دوانی وەڕۆی زۆر گەرمە، برۆم جلانەم لەبەر کردووە. ئیتر ببینن دیمەنەکان چەند جوانن، یعنی هەر حەزەکەی سەیریکەی. نازانم قسەی لەسەر بکەم یان نا. ببینە بە گوڵ چواردەورە دراوە ئەم ڕووبارەی کە لەوێیە و لەوێ خانوویەکی تایە بەم شێوازە، کۆشکێکە و دوای ئەوە تەلەفریک. دیمەنەکانی ئێرە زۆر زۆر جوانن، یعنی بەس ببینن بە چ شێوازێکە، ڕووبارێک و بە چواردەوری گوڵە بەم شێوازە. بەڵام زۆر گەرما، لەبەرەوە ئەو جیازی پرژەیان داناوە بەم شێوازە، یعنی کە دیتە سێبەرەکە بە تەواوەتی هەست بە فێنکەکەی. مە لێرە وێناگری و ئیترە چیتە ناو خەیاڵەوە بەو شێوازە. ئەچیتە ناو خەیاڵەوە بەو شێوازە. جا ئەم شوێنەی کە ئێستا ئێمە لێین لە قەتپاڵی شاخێکە و خاتونێک وەختی خۆی کە پاشا بووە لە وڵاتی چینا تاکە خاتون بووە بۆ پاشای وڵاتەکە. ئەم شوێنەی کە ئەیبینی ئەمە حەمامی پاشا بووە تا حەمامی ئەو خاتونە بوو هاتووە لێرە بەو شێوازە حەمامی خۆی کردووە لە ژینگەیەکی زۆر پاک و خاوێنە لە قەتپاڵی چیای شاری سیانە. جا بۆنمونە ئەم حەمامە کە لێرە بەکاری هێناوە ئاوەکەی ئاوێکی سازگاری کانیەکانی چیاکە بووە، هەر بۆیە تەواوی ژینگەکەی ژینگەیەکی سروشتی بووە و لێرە بۆ نمونە ڕۆژانە هاتووە شاوەری خۆی کردو حەمامی خۆی کردووە و بەو شێوازە لە قەتپاڵی چیاکان. ئەم شوێنەی کە ئێستا لە پشتی منەوەیە وەرە چیرۆکی ئێرەتان بۆ باس کەم، ئێرە Xi'an Incident ە. باشە لە چیەوە هاتووە؟ ساڵی 1935 و 1936 بۆ نمونە کە ئەو کات ماوتسی تۆنگ ویستوێتی وڵاتەکە ڕێکخاتەوە دژی یابانیەکان، دوو جەنەراڵ لەو کاتەیا هەبوون کە لەگەڵ ئەوەیان نەبوون بۆ نمونە شەڕ لەگەڵ بێگانەکان بکەن، بەڵکو شەڕی ناوخۆیان کرد و سوپایەکی بێزیشیان لە ژێر دەسا بووە. بۆیە هاتوونەتە ئێرە ویستویانە قەناعەت بەو دوو ژەنەراڵە بکەن. ژەنەراڵی یەکەم ڕازی بووە، بەڵام ژەنەراڵی دووەم دواتر ڕازی نەبوو و یعنی فشاریشیان زۆر لێ کردووە، بەڵام هەر بەو شێوەی ماوەتەوە کە ناوی جیان کایشی بووە. جیان کایشی باشە بەم شێوازە ماوەتەوە تا ساڵی 1949. دواتر ئیتر دواترەوەیە کە story ەکە بۆ نمونە چیرۆکەکە بۆ شێوازی ڕاکا بۆ تایوان و حیزبێکی نوێ دامەزرێنێ و لەگەڵ حیزبی شیوعی چینیان نامێنێتەوە. جا لێرە بۆ نمونە کۆمەڵێ ڕێککەوتن کراوە لەم ناوچەیە پێوترێ Xi'an Incident کە ڕێککەوتنەکانەوە بۆ دژی یابانیەکان بوەستنەوە، چونکە یابانیەکان زۆر بێویژدانانە پەلاماری چینیەکانیان داوە لە ڕابردووە و کوشتارێکی زۆر زۆریان لێکردوون بە تایبەت لە ساڵانی پێشووە، یعنی 360 هەزاریان لە شاری نانجین لێ کوشتون بە شێوازێکی دڕندانە نەک کوشتنی ئاسایی و زۆریش سوکایەتیان بە چینیەکان کردووە. ئیتر بەم شێوازە شۆڕشی چینی دەستی پێکردووە، هاتوون لە ناوخۆیان یەکیان گرتووە، ڕێککەوتنیان ئەنجام دا و دواتر هێزەکانیان یەکخستووەتەوە، بەرەنگاری یابانی و هێزەکانی بێگانە بوونەتەوە لە وڵاتەکەیانە. هیوادارم ڕۆژێک لە ڕۆژان لای ئێمەش ئەو بیرکردنەوەی دروست بێ کە ئەوەنەی بۆ نمونە بۆ ناوخۆ ئازاین بۆ دەرەوەش ئازابین، ئەو هێزە بێگانانەی لە وڵاتەکەمان هەیە دەریانکەین و خزمەتی خۆمان بکەین بەم شێوازە هاوشێوەی چیرۆکەکانی شاری سیئان و ڕێککەوتنەکانی Xi'an Incident. ببینە شوێنەکان لێرە چەند جوانن، دیمەنی چەند جوانیان هەیە. جا ئەو دوو جەنەراڵە بۆ نمونە کە هاتوون بۆ ئێرە، جەنەراڵێکیان لە بەرەوەی خەڵکی باشووری وڵاتی چین بوو. عادەتەن باشووری وڵاتی چین لەگەڵ ئێرە کە باکوورە کەشوهەواکەی فەرقی هەیە و یعنی ئەوێ زۆر گەرمە و ئێرە ساردە. بۆیە لە ناو شاری سیئانا هاتووە لەم شوێنەیان ماوەتەوە یەکێک لە جەنەراڵەکان، لەبەرەوەی کەشوهەوای ئێرە گەرمترە بە هۆکاری هەبوونی چەندین کانی و ئاوی سازگار کە ئاوی گەرمی تیا هەڵەقوڵێ. ئیتر هاتووە بۆ نمونە لە دوای کۆبوونەوەکانی لەگەڵ ئەو جەنەراڵانەی ترا یاخود لە دوای کۆبوونەوەکانیان لەگەڵ یەکترا هاتوون بەم شێوازە لێرە لە حەمامە گەرمەکانە چۆنەڵی بۆی کە ساردی شوێنەکەیان لە جەستەیا دەرچێ هاتوون لێرە حەمامیان کردو شاوەریان کردو لەگەڵ سەوزایی و شاخەکان و کانیاوە سازگارەکانە هیلاکی ڕۆژەکەیان لە جەستەیا دەرچووە. جا ئەوە ئێستا نمایشێکی هونەری لێرە هەیە لەگەڵمان بە بەیەکەوە با بەیەکەوە سەیرێکی بکەین بزانین بە چ شێوازێکە لەگەڵ ئەم چای لیمۆیە. نمایشە هونەریەکە لێرە تەواو بوو بەم شێوازە و دیمەنی ئەم ناوە بە جدی زۆر زۆر خۆشە، بەڵام زۆر گەرمە، باوەڕکەر کوڵاوم. هیوادارم ڤیدیۆکانتان بەدڵ بێ. لیتر لێرە من لە وڵاتی چین، یعنی بەردەوام کامێرەم کراوەیە، واتە هاوڕێ وەک چاوی تۆ وایە لە وڵاتی چین. و هیوادارم تۆش ڤیدیۆکان بنێری بۆ کەسانی نزیک و هاوڕەکانت تا ئەوانیش ئەم دیمەنە جوانانەی وڵاتی چین ببینن. چالاکی کۆتایی ئەم 4-5 ڕۆژەمان لەبەرکردنی ئەم جلە چینیانەیە. مەی من نازم بەشی خواروێڵی تەنورەیە، باشە ئیتر کللتوری وڵاتەکەیە، ئەبێ بەم شێوازە ئەم جلانە لەبەرکەین ئەگەر حەزت لێبێ و وێنەی جەماعی تایە، شتێکی جوانە. هەر هەمومان بەم شێوازە، بۆ نمونە ئەوە هەر یەکە و جۆرە جلێکی لەبەرە، ئیتر هەر یەکە و ڕەنگێکە بەم شێوازە و شتێکی جوانە. با بڕۆین هەنێ وێنەی یادگاری بگرین تا چینیەکان هەمووی سەیرمانەکەن. جا ئەم شەقامەی پشتەوە کە بینی بەم جلانەوە پیاڕۆین هەر هەمووی سەیرەکە، نیاونیاوێکمان گرتوتەوە هەر هەمووی سەیرەکە. ئەم حەوزەی کە لێرە لە پشتەوە ئەیبینی بە هاواری خەڵک ئاوەکە بەرزە بێتەوە، جا زۆر کۆمیدیە بە جدی، مناڵ و گەورە و بچوک هەر هەمووی لێرە قاوقیژێتی. ببینە بە هات و هاوار ئاوی حەوزەکە بەرزە بێتەوە. ئیتر زۆر زۆر کۆمیدیەم ناوە، ببینە بە چ شێوازێکە قسە دەست پێکەنەوە. ئەو پرسیار لەمانە ئەکەم، ئەڵێم با بزانم ناوی جادەکە چییە، ئەمانیش نازانن، گەشتیارن وەکو من. نیهاو. ئیتر شەقامێکی زۆر خۆشە، جا با ناوەکەیتان بۆ وەرگرم بزانم ناوەکەی چییە.夫妇你好帅啊！谢谢谢谢。你也帅哥。ئیتر بەم شێوازە لەم سەرۆ تا ئەو سەر، یعنی شەقامێکی گشتیە، خەڵک زۆر پیاڕوە. بابای.拜拜。 ئیتر لەم سەر تا ئەو سەر خەڵک بەشێک ببینە بەم شێوازە، بۆ نمونە هەموو یەچنە دەرەوە و بە جلوبەرگی چینی دێن لێرە وێنەی یادگاری خۆیان ئەگرن. ئێمەش بەم شێوازە بە ناو ئەم شەقامەیان ڕۆین بە جلوبەرگی چینیەوە، هەمووی سەیرمانەکەن بەم شێوازە. چۆن ئاوڕەدەنەوە. ئیتر دیمەنێکی جوانە، دیمەنێکی جوانە.你好。 ئاوە هەرچی بێرەیە ڕوا سەیرمانەکە. جەوکەی بارانە بووین بە ڕیشۆڵە. ناوی شەقامەکەم وەرگر، لێرەوە تا ئەم سەر پێ ئەو سەر پێ وترێ داتانگ پویۆ چانگ. باشە لەم سەر تا ئەو سەر داتانگ پویۆ چانگ. ئیتر شەقامێکی زۆر خۆشە، یعنی زۆر دوور و درێژە، بەم شێوازە پڕە بێ لە خەڵک بۆ پیاسەی خۆیان دێنە ئێرە لە شاری شیئان و وێنەی یادگاریش بۆ نمونە لەم شوێنەیە ئەگرن. ئیتر پڕە لەم سەوەڕی لەم شێوازە و وێنەی یادگاری ئەگرن لە ئەم شوێنەیان. جا وەرە ببینە لێرە بۆ نمونە لە بەرەوەی شوێنەکە زۆر قەرەباڵغە، بەم شێوازە قادرمەیان داناوە بۆ ئەوەی کە لە قەرەباڵغی خەڵکەکە بە دوور بێ. یعنی چواردەورمان بەم شێوازە پڕ بۆ لەو خەڵکە کە بە هەمان شێوازی ئێمە، کە بە هەمان شێوازی ئێمە جلوبەرگی چینیان لەبەرایە و ئیتر ئاوا ڕەسمەگرن. ببینە بەم شێوازە ئەنواع خەڵکی تایە. ئەتوانی لە سۆشیال میدیاکانی چین لەگەڵ هاوڕێ لەگەڵ مابی بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەربارەی وڵاتی چین، چ لە ڕووی مێژوویەوە چ لە ڕووی سروشتیەوە، یاخود ئەگەر حەزت لە کاری بازرگانیە ئەتوانی لە ڕێگەی تەلەگرامی سینۆ کورد یاخود سۆشیال میدیاکانی چین لەگەڵ هاوڕێ کۆرسەکانی من وەربگری. کاتێکی خۆش.